لە صحیحی بوخاری و موسلیمە واریدە، ئیبن عەباس بۆمان ئەگێڕێتەوە، ئەڵێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ لە ڕۆژی بەدرا قوبەیەکیان بۆ دروست کردبوو، شوێنێکیان بۆ دروست کردبوو. ئەفەرمێ خۆشەویست ئەوەندە دوعای ئەکرد، ئەوەندە دوعای ئەکرد، ئەی اللهم إني أنشدك عهدك ووعدك، خوایە هاوار بە وەعد و عەهدی تۆ ئەکەم، اللهم إن شئت لم تعبد بعد اليوم، خوایە گیان ئەگەر تۆ مەیلت هەبێ و ئەمانە موسڵمانە بفەوتێن، ئیتر لە دوای ئەمە لەسەر زەوی تۆ پەرستن ناکرێیتەوە جارێکی تر. ئەفەرمێ ئیمامی ئەو بەکر ڕەزا و ڕەحمەتی خوای زۆر بەزەیی پیا هاتەوە، دەستی پێغەمبەر گیانی گرت صلی الله علیه وسلم، فەرمووی حسبک یا رسول الله، بەسە ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، فقد الححت على ربک، ئیلحاحت کرد لەگەڵ پەروەردگاری خۆتە، ئەوەندەت دوعا کرد. ئینجا پێغەمبەر صلی الله علیه وسلم لە قوبەکەی هاتە دەرەوە، ئەم ئایەتە موبارەکەی خوێندەوە، فەرمووی سيهزم الجمع ويولون الدبر بل الساعة موعدهم والساعة أدهى وأمر. زۆر کات هەبووە کافران هەمویان کۆبوونەتەوە لەسەر ئەهلی دین. سەیری ئێستەی غەززە کەن بزان ئەو هەموو کافرەی جیهان هەرچی مونافیق و کافرە کۆبووەتەوە لەسەریان. سبحان الله، لەناو دووەلی ئیسلامیە مونافیقەکان، لە دەرەوەی دووەلی ئیسلامی کافرەکان هەمووی کۆبوونەتەوە. هەمیشە ئاوایە کاتێک کە ئەهلی خواناسی کە ڕاستەوخۆ لەگەڵ کافرانە دەستە و یەخە ئەبن، ئیلا منافقەکانی تر دەرەکەون. لە زەمەنی پێغەمبەریش صلی الله علیه و سلم هەر ئاوهایە، لەو زەمەنە منافقەکان دەرەکەون. ئەم ئایەتە مبارەکە فەرمێ سيهزم الجمع، ئەو جەمعەی کە کۆبوونەتەوە بۆ جەنگ لەگەڵ موسڵمانە هەموویان ملیان ئەشکێ، شکست ئەهێنن یا شکستیان هێناوە یا شکستیان پێ هێنراوە، بە دەقیقی مەعنای کەین ويولون الدبر، ان شاء الله شکست ئەهێنن و هەر هەموویان پشت ئەکەنەوە ڕائەکەن. کوێ مەوعیدیانە؟ ڕۆژی قیامەت. ئینجا لەوێ تێ ئەگەن حاڵ چییە و چۆنە. لە لەفزێکی ئیمامی مسلم هاتووە، ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ڕووی کردبووە قیبلە، دەسەکانی بەرز کردووە، فجعل يهتف بربه عز وجل. طبعا لە ئادابی دوعایە ادعوا ربكم تضرعا وخفية، ئەفەرمێ لە ئادابی دوعایە ئەوەیە کە ئینسان بە خەفا دوعاکان بکە، بە دەنگی نزم بیکە، لە هەندێ مەوقعە دەنگ بەرز کاتەوە قەیناک. بۆی ئەفەرمێ يهتف بربه، دەنگی بەرز کردەوە پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەوەندە زۆری واتوە لە دوعاکانە دەنگی بەرز کردبووەوە، دوعای ئەکرد، ئەی فەرموو اللهم أنجز لي ما وعدتني، خوایە ئەوەی کە وەعدە پێدابووم بۆم بێنە دی، وآتني ما وعدتني، پێم بدە ئەوەی کە وەعدت پێداوم پێم بدە، پێم عەتاک. خوایە ئەگەر ئەم عیسابەیە ئەم کۆمەڵە موسڵمانە بفەوتێن، من أهل الإسلام، لە ئەهلی ئیسلام، لا تعبد في الأرض، لەسەر زەوی تر تۆ عەبدایەتی ناکرێی. ئەفەرمێ ئەوەندەی هاوار کرد و دەستی بەرز کردەوە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم حتا وەکو عەباکەی لەسەر شانی کەوتە خوارەوە.